ئازار و سانگێن نەمزانی ڕۆژێ بی بەداخێم وشک و زەردەبی ڕۆی لە باخێم وشک و زەردەبی ڕۆی لە باخێم ماشەڵڵا بژی مامۆستا ئارمان و دلێر 5 گەڵازاری تایبەت بۆ 3 نەفەری چۆفی ئارمان و دلێر نیکزاد سەرهویە تایبەت بۆ 3 نەفەری چۆفی ماشەڵڵا معروف سەرهویە دوبارە بۆ 3 نەفەری چۆفی ماشەڵڵا ئیستۆ لەلایەن مامۆکانی میلاد بەرخی تایبە بۆ کاکە میلاد و بۆ تەوەلدەکەی ئەڵێ ئینشەڵڵا لەدایکبوونت پیرۆزە لەگەڵ ئازاری کاکە چیاکۆ لە مەیان ئەقباڵ و تایبەت بۆ میلاد بەرخی تایبەتی ئەڵێ لەدایکبوونت پیرۆزە دوبارە بۆ تەوەلدەکەی کاکە میلاد ماشەڵڵا حاجی فەهیم بۆ بنەماڵەی بکوساوە حاجی فەهیم بۆ سەرجەم میوانەکان بۆ پیرۆزبایی لە بکوساوە خۆشبەختی بکوساوە میوانەکانی ستۆ تایبە بۆ کاکە غالب بۆ غالب ئاشپەز کاکە ئاوت برای ساوا کاکە ئاوت کاکە ئاوات دوبارە بۆ ئاشپەزەکە تایبە بۆ دەستخۆشبوون لە ئاشپەزەکە بۆ کاکە بۆ کاکە نیزا تایبەتی بۆ کاکە ناسر بۆ جەماعەتی سەرفا تایبەتی بۆ کاکە ئومید دەبەریە بەرا ماشەڵڵا دوبارە کاکە ئاوات بۆ دەستخۆشبوون لە بنەماڵەی کاکە عەلی تایبەت کاکە ئاوات بۆ بنەماڵەی کاکە مەعروف تایبەتی ماشەڵڵا تایبەت بۆ سەرجەم میوانەکان کاکە ئاوات بۆ بنەماڵەی کاکە موختار ماشەڵڵا سینا چاوکاڵ تایبەت بۆ ئازاد ساڵیان و زەماوەنەکەی سینا چاوکاڵ بۆ خۆشبەختی ئازاد ساڵیان سینا چاوکاڵ بۆ ئازاد ساڵیان سینا و قسمەتم وابوو چاوشی ڕێی فەرات بگری قسمەتم وابوو چاوشی ڕێی فەرات بگری ئەو بۆ شیرین من چاوشی من بۆ تۆ بگری ئەو بۆ شیرین من چاوشی من بۆ تۆ بگری من بۆ تۆ بگری ئاسان سینا چاوکاڵ ئەڵێ ساڵیانی ئەڵێ هەر لە چوارڕای وەکیڵە تا ساڵیان ئەڵێ ئارەزوی خۆشبەختیمێ بۆ ئازاد ساڵیانی تایبە بۆ چاوکان ئازاد ساڵیانی ماشەڵڵا دوبارە کاکە ئاوات بەرای ساوە تایبە بۆ بنەماڵەی کاکە سەیفە بۆ دەستخۆشبوون لە بنەماڵەی کاکە سەیفە تایبەت بۆ کاکە جەمیل کاکە ئاوات بۆ تەواو سەرپاکان بۆ ئاشپەزەکە بۆ هونەرمەند ئارام مالکی متاوسی کاکە ئاوات بۆ سەرجەم میوانەکان میوانەکانی شار و دێ دوور و نزیک ماشەڵڵا ئەمشین سابکار ئەمشین سابکار فقط ئەم گۆرانیە بۆ سامان چاوەکەیشی سامان چاوشین بۆ هونەرمەند ئارام مالکی سپاس دەکەین ئەم گۆرانیە فقط بۆ ئەندامانی ماندەنی فیلم بۆ کاکە سارۆ تایبەت بۆ کاکە سارۆ بۆ سەیوان دوبارە بۆ دیاکۆ سەفەر سەفەری تا چاوشی سەفەری یەکی جاری سەفەر سەفەری تا چاوشی سەفەری یەکی جاری بۆ لانەی ژێر خاک چاوشی نەدیە و نەدیاری بۆ لانەی ژێر خاک چاوشی نەدیە و نەدیاری نەدیە و نەدیاری ئاسان بۆ مامۆستا مالکی مامۆستا ئومید داوسی ماشەڵڵا بۆ ڕێبوار گیتار موزیک چیاکۆی وسامە حەمە و تایبەت بۆ خۆشبەختی بکوساوە ئەڵێ ئاخری شاواشمە ئازاد ساڵیانی بۆ چاوەکان ئازاد ساڵیانی تایبەتی دوبارە بۆ ئازاد ساڵیانی بۆ خۆشبەختی کاکە سارۆ ئەم گۆرانیە تایبەت بۆ کاکە سارۆی ماندەنی سارۆی ماندەنی بۆ مامۆستا مالکی مامۆستا ئومید تاوسی سپاسەکەین ماشەڵڵا سامانە چاوشین بۆ ئارام مالکی سامان چاوشین تایبەت بۆ مامۆستا مالکی سامان چاوشین چیاکۆ و سامحمە بۆ مامۆستا بۆ مامۆستا مالکی دوبارە بۆ مامۆستا مالکی دوبارە بۆ مامۆستا چیاکۆ بۆ مامۆستا چیاکۆ بۆ ئارام مالکی دوبارە بۆ مامۆستا ئومید تاوسی دەستمەندە جوانەکەی ماشەڵڵا بۆ گیتار موزیک ماشەڵڵا دوبارە بۆ گیتار موزیک لەلایەن کاکە ئاوات برای ساوام بۆ خانەوادەی کاکە جەواد بۆ کاکە جافر بۆ بنەماڵەی کاکە جافر بۆ کاکە حەمە و بنەماڵەکەی ماشەڵڵا بۆ بنەماڵەی کاکە ئەسەد. پشمان پویا لە دەماوەند و تایبە بۆ پیرۆزبایی لە بووک و ساوام. پشمان و پوریا تایبە بۆ بووک و ساوام. ئیرج ئەفشین لە دەماوەند و تەماس تەلەفۆنی بۆ پیرۆزبایی لە بووک و ساوام. کوڕەکان دەماوەند تایبە بۆ بووک و ساوام. ئەفشین و ئیرج تایبە بۆ بووک و ساوام ماشەڵا. مامەی بووکەخان تایبە بۆ پێنجەمەری چۆپین. حەسا حەسا وەی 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 لە بەسمە دەیرە ماشەڵا. کاکە میلاد کاکە عادڵ و تۆفیق و حەمەلا و تایبەتی بۆ کاکە میلاد لەلایەن لەلایەن مامۆستا ناسێح تایبەت بۆ ئازا ساڵیانی و بۆ زەماوەنەکەی بۆ پیرۆزبایی لە ساوا بۆ چاوەکانی ساوا کاکە ناسێح نەجێ ماشەڵا. سینا عشقی باڵای نگینم یارم دیار نەخەمگینم عشقی باڵای نگینم یارم دیار نەخەمگینم بەبێ باڵات ناسرەوم خاوەن زامی سەنگینم کارم بێ تۆ شەب ماوە بێ تۆ شەپ و لەنگینم تۆ شیری من هەگوینم من سادەی تۆ نەنگینم تۆ زامی من برینم تۆ باڵی من فڕینم تۆ کاڵای من کڕینم تۆ ئاینی من دینم تۆ ئاقڵی ئەزینم ئەزینی عشقت تەما وەرە بکە تەسکینم لەبەر دەرگای خانەخا چاوەڕێم وەک مەسکینم تۆ گەڵای من وەرینم وەریوی خوێنشیرینم تۆ دیاری عەیبم نییە بێ تواوری بێتینم. کاکە سینا سینا سێگۆش بۆ کوڕەکان لە نەڵە تایبەتی کاکە سۆران کاکە سۆران ئەوێ هەم فەقە بۆ خێزانەکەی بۆ شابادۆکی کاکە سینا بۆ کاکە کەیوان بۆ کەیوان گەرماش تایبەت بۆ لەلایەن زاوا زێڕینە فەقەت بۆ ئارش سەرهویە بۆ خۆی و بنەماڵەکەی کاکە سینا کامانیارش بۆ کامیار و بۆ ڕامیار کاوەخانە تایبەت بۆ کوڕەکان لە نەڵە تایبەتی ماشەڵا بۆ نەنەڵە کاکە دانا کاکە دانا و کاکە سابیر بۆ ڕێزان خانم تایبەتی بۆ عەتیە خانم عەتیە خانم بۆ ڕێزان خانم کاکە دانا و کاکە سابیر بۆ ڕێزان خانم بۆ مریەم خانم ماشەڵا. یاکۆ ساڵیان بۆ زاوەکەی و بۆ خوشکە عەزیزەکەی ماشەڵا ژین. کاکە فاروق بۆ ڕێزان خانم کاکە فاروق بۆ ڕێزان خانم ماشەڵا کاکە فاروق بۆ ڕێزان خانم کاکە دیاکۆی سوا محەمە و تایبەت ئەڵێ خواحافیز چیاکۆ ئەڵێ ساوە خواحافیز. چاوەڕێم لە جێژوانت هەتا ڕۆژی قیامەت چاوەڕێم لە جێژوانت هەتا ڕۆژی قیامەت هەمیشە چەش دەراهەم چ خوب میشد میامەد جارێکی کەماشی کەم ئەو لوولێوە بەتامەد دیا ببین ڕوودەلم چ من نوێشتم نامەد بیوەفا نەمیدومی کە ئوفتادەم بەتامەد چ بکەم لەگەڵ ئەوەشقا هیچ و بێ سەرەنجامەد ئادەی ئومێد تاوسی دەقیقەم بە قیامەت. دیزی سەرای هەورامان کاکە مێران باڵابەرز فەقەت بۆ چاوەکانی زەوام بۆ ئارەزووی خۆشبەختی زەوام ئەڵێ لە یەکتەرەفەی سنەوە تا ساڵیان بۆ چاوەکانی زاوا پیرۆزبایی لە زاوا ماشەڵام. کاکە ئارش لە دەماوەندەوە تایبەت بۆ چۆپی ماشەڵام بۆ دوو نەفەری چۆپی کاکە ئارش کاکە شادمان بۆ دوو نەفەری چۆپی کاکە شادمان بۆ خوشکەکانی کاکە شادمان بۆ خوشکەکانی ماشەڵام چیاچل چەقۆ بۆ دوو نەفەری چۆپی کاکە ئەحمەد سدیقی کاکە ئەحمەد سدیق ساڵیان تایبەت بۆ دوو نەفەری چۆپی ماشەڵام. سینا لەنەوە تایبەت بۆ کەیوان گەرماشی بۆ کەیوان گەرماشی تایبەت بۆ دایک باوکی خۆی بۆ کوڕەکان لەنەڵە تایبەتی ماشەڵا. داوای ساوا کاکە جەمیل بۆ دوو نەفەری چۆپی دڵکەش خانم خوشکی ساوا بۆ پیرۆزبایی لە وەکو ساوا و سەرجەم میوانەکان ماشەڵا. کاکە بێروز کاکە بێروز کاکە بێروز کاکە بێروز فەقەت بۆ زاوا کاک بێروس دوبارە بۆ زاوا کاک بێروس دوبارە بۆ چاوەکانی زاوا کاک بێروس بۆ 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 زاوا کاک بێروس تایبەتە بۆ زاوا باوە ژوێرەگامێوە من کنووە یاد و تۆ هەرچن وێرەگامێوە من کنووە یاد و تۆ شەنید کەر پازە بیا من بیا زیر و تۆ عادڵێ بێشارە و من کەوتەن وەر و تیر و تۆ عادڵێ بێشارە و من کەوتەن وەر و تیر و تۆ ئاگام ژەوێ منیەنە کەماشە شێمیانی تۆ جەرگ و دڵم مارانی برژەنگی شەمشیری تۆ جەرگ و دڵم مارانی برژەنگی شەمشیری تۆ باشە اعتراف کەر و فرە مەشینەنی تۆ بەهارم بیەن زمسان شێیان بین و من و تۆ ڕۆحم ماریان و خەسەن ئانە گێڵانی پەی تۆ شەوانە تا بەیانی کێش و ئینتزار تۆ شەوانە تا بەیانی کێش و ئینتزار تۆ هەزارانێ تەرکەری مەبێزیۆنم باڵاو تۆ هەزارانێ تەرکەری مەبێزیۆنم باڵاو تۆ خیاڵم پانەی وەشا قیامەت یاو بە تۆ عربي عربي علل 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 ما هذا هذا ساليان فراجي اي ما شاء الله كاك امید و کاک بەیان وێسەرین بۆ قەزانی کاکە زانیارە گەشتی ماشەڵا ئیستۆپ ئەفشین ساوکار تایبەت بۆ ئاخرین شاباش تایبەت بۆ چاوەکانی زاوا پیرۆزبایی لە زاوا بۆ خواحافیزی لە زاوا و چاوەکانی زاوا ئارام و کەیوان ئەوێ هەم تایبەت بۆ مامۆسارە مالکی ئارام و کەیوان خدایار تایبەت بنەماڵەی خدایار تایبەت بۆ مامۆسارە مالکی ئارام کەیوان خدایار دووبارە بۆ مامۆسارە مالکی دووبارە بۆ بەندە هەورامیەکەی مامۆسارە مالکی ماشەڵام ئارام و کەیوان دووبارە بۆ مامۆسارە مالکی ئارام کەیوان دووبارە بۆ مامۆسارە مالکی بۆ دەستبەندە جوانەکەی مامۆسا ئومید تاوسی سۆران ئەوێ هەم ئەڵێ سڵاو بۆ مالک بۆ سادراکی ئەڵێ سڵاو بۆ مالک بۆ سادراکی بۆ ئومید تاوسی دەستبەندە جوان ماندەنی فیلم دەی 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 حەسەن ئەمەسە تاوسی کەمانچە کەمانچە فقط و فقط بۆ مێمانای مەلایەر فقط مەلایەر ماشەڵا کاکە حەمە و کاکە حیسام بۆ شۆفی کاکە حەمە و کاکە حیسام تایبە بۆ شر و مناڵەکان خۆیان تایبەتی ماشەڵا تایبەت بۆ شۆفی بۆ کاکە زانیارێ بۆنگادار بۆ بۆنگای گەشتی تایبەتی ماشەڵام کازم ساڵیانی و پژمان ساڵیان بۆ دەلیلە خانم جێگەی خاڵی خاڵی نەبێ ماشەڵا کاکە پژمان تایبە بۆ خاڵەشنەکانیان تایبەتی ماشەڵام دووبارە کازم ساڵیانی تایبە بۆ مامۆشنەکانی ماشەڵام ژین ماشەڵا کاکە مێران ئیستۆ مێران باڵابەرز دیزی سەرای هەورامان تایبە بۆ خواحافیزی لە زاوا بۆ چاوەکانی زاوا پیرۆزبایی لە زاوا خۆشمان بۆ مێران باڵابەرز و ڕەفیقەکانی سەرچاو حەمە و حیسام تایبە بۆ چۆپی حەمە و حیسام بۆ چۆپی تایبە بۆ سارینا بۆ ساجدە ماشەڵا ژین ئەمە حەیات حەیاتەکەمی تایبەتە بۆ چۆپی ئەمە حەیات دووبارە بۆ چۆپی ئەمە حەیات بۆ چۆپی ماشەڵا دووبارە دووبارە کازم ساڵیانی تایبە بۆ مامۆشنەکانی بۆ خاڵۆشنەکانی ماشەڵا بۆ خاڵۆکانی کازم ساڵیان بۆ مامۆکانی خۆی کاکە کازم بۆ خاڵۆساکانی کاکە کازم بۆ خاڵۆساکانی کاکە کازم بۆ کەسەکانی جێگای خاڵی خاڵی نەبێ کاکە سینا سینای نەنەڵا تایبە بۆ شۆفی سینای نەنەڵا تایبە بۆ کوڕەکان نەنەڵا ماشەڵا سینای نەنەڵا تایبە بۆ ئامۆزا بۆ خاڵۆسا بۆ نرکەسا تایبەتی ماشەڵا. ماشەڵڵا. کاکە دانا تایبەت بۆ بوڵەکەی شاوەرە بۆ کاکە ناسێ بۆ مامۆستا ناسا و دانا بە سۆزەکەی ماشەڵڵا. تایبەت بۆ بەرنامەی شەبەکە سەحەر ڕۆژ دووشەمە. خاڵۆ ناسێ لێ گۆرانی من بۆژی. بێتاقەتی مەتۆرێ بەبێ چۆن لەنێو کۆڵان مەتۆرێ شەوانی بێتاقەتی مەتۆرێ بەبێ چۆن لەنێو کۆڵان مەتۆرێ زۆر بە تەمام بێن دەر مەتۆرێ کۆڵم بکەی لە کۆڵان مەتۆرێ فەقەت بە لەبەرگی داڕووسی بۆ ماندەری فیلم. ئەی ئەوانەی شۆکەوانەی مەتۆرێ بەینی ئەوانیان شێوان مەتۆرێ ناوی ئەمە شێتە ناو مەتۆرێ هەزار کتێب و دیوان مەتۆرێ. ئەی کوا مافی خۆشەویستی مەتۆرێ دەست بکەین بە ڕێپێوان مەتۆرێ. کورە مەتۆرێ کورە گیان ئەمجە ساڵیان مەتۆرە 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 مەتۆرێ مەتۆرێ عەزیز مۆشی تۆراوی مەتۆرێ مەتۆرە مەتۆرە مەتۆرێ مەتۆرێ عەزیز مۆشی تۆراوی مەتۆرێ کورە مۆژاران نەماوی مەتۆرێ مۆژاران نەماوی مەتۆرێ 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 مەتۆرێ. ئەمجە ساڵیان بۆ خانەوادەی کاکە حەمە ماشەڵڵا بژین. ئەمجە ساڵیان بۆ خانەوادەی کاکە حەمە. کاکە حەمە سدیق ساڵیان تایبەتی بۆ سێ نەفەری چۆپی. کاکە حەمە سدیق تایبەت بۆ سێ نەفەری چۆپی. شیرین خانم بۆ کەنیشکەکانی تایبەتی ماشەڵڵا. کاکە سۆران بۆ مامۆستاران مالکی و ئاهەنگی پەریەکە هۆهۆژنەکە ماشەڵڵا. کاکە حەمە و کاکە حیسام بۆ شەش نەفەری چۆپی تایبەتی. کاکە ڕەو تایبەت بۆ چۆپی بۆ خوشکەزاکەی کاکە ڕەو بۆ چۆپی بۆ خوشکەزاکەی ماشەڵڵا بژین. کاکە سامر بۆ خێزانەکەی بۆ براشنی بۆ خوشکەکانی تایبەت. کاکە سۆران دووبارە بۆ مامۆستاران مالکی بۆ گۆرانی پەریەکە ماشەڵڵا بژین. ئومێد سەرویە ئەگریتە بەردام مەیەڵە سووتێم ئەگریتە بەردام مەیەڵە سووتێم خولامی خۆت و خاڵەکەی ڕووتێم خولامی خۆت و خاڵەکەی ڕووتێم. بەشێتە شێتە بردووتە سانی بەشێتە شێتە بردووتە سانی کێشێتت کردیم خدا بتگرێ کێشێتت کردیم خدا بتگرێ. گریان و کوڵم بۆیە گوڵم گریان و کوڵم بۆیە گوڵم ببیا ڕووناکی و شلای مەنزڵم دەناشێتیش نیم زۆریش ئاقڵم دەناشێتیش نیم زۆریش ئاقڵم. بەشێتەش بردووتە بەشێتەش بردووتە بەشێتە شێتە بردووتە سانی بەشێتە شێتە بردووتە سانی کێشێتت کردیم خدا بتگرێ کێشێتت کردیم خدا بتگرێ. کاکە ئومێد ئەڵێ فەقەت بۆ مەغزەکەی ئەرکان ئەبینی ئەڵێ هەر تۆ مەغز دەبینی بەو کرد. دێ ماشەڵڵا دێ. خانمەکان ئاخر دەورە ئاخر دەورە. کاکە بەرزین ساڵیان تایبەت بۆ دوو نەفەری چۆپی. کاکە بەرزین بۆ دوو نەفەری چۆپی. کاکە بەرزین دووبارە بۆ دوو نەفەری چۆپی. کاکە گۆرانی سۆپ تاوسی سۆپ.